خۆشەویستان ئازیزان دۆستانی بەڕێز ئێمە سەڵاو خۆشەویستان ئەم کاتەوە کاتێکتان خۆشی بێشادی بێت ئێمە ئەمڕۆ لە رادیۆی میلی گەڕیان لە پەخشێکی ڕاستەوخۆدا لەسەر لایفی فەیسبوک هاتینە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست ئێوەش دەتوانن بە گوڵەکانتان بە دڵەکانتان بە لایک و کۆمنتەکانتان پەیجەکەمان بە قوت بکەن و یاخود لایکی پەیجەکەمان بکەن و بینەری ئێمە بن لەسەر شەپۆلی FMیش شەپۆلی 94.1 ئەتوانن گوێگری بەرنامەکەمان بن و لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویستا بین. ئەمڕۆ هونەرمەندی بەڕێز و خۆشەویست کاک بەهێز عەلی لە شارە جوانەکەی چەمچەماڵەوە شاری شەهیدان شاری خۆڕاگران هاتووە میوانە لامان. یاخوا بەخێر بێ کاکە بێزگیان بە مایکەکە بەخێر بێ کاکە لەگەڵ عاسفی خۆشەویستی بەڕێز کاکە بریا کوڕی هونەرمەندی خۆشەویست کاکە کامیل محەممەدە چاوی ماچەکەین ڕێز و حرمەتمان هەیە بۆ جەنابی لەگەڵ کاکە ڕۆستەمی خۆشەویستە بە سێقۆڵی هاتوون بۆ ئێرە و سەردانیان کردوون و ئێمەیان خۆشحاڵ کرد. ئێمە ستودیۆی رادیۆی میلی گەڕیانمان ئاوەدانە بێ بەدەست و پەنجەی ئەو خۆشەویستانە و کاکە ڕەحیم بە باڵەبان و دەنگی زوڵاڵی کاکە بەهێز عەلی خۆشەویست سەرەتا کاکە بەهێز پێم وا بێ سبەینێ جەژنی قوربانە و بە بۆنەی جەژنی قوربانەوە گۆرانیەک یاخود دیارەیەک پێشکەش بە خۆشەویستان و ئازیزانەکەیت کە ئەویش گۆرانی بەسەر جەژنا ئەوترێت لێرە تۆمارەکرێت و پێشکەش دەکرێت بە خۆشەویستان گەر بتوانێ و گۆرانیەمان پێشکەشکەی لە خزمەتی ئێوەی بە ڕۆز و خۆشەویستا بن. بەستەر چاوا مەساگە خۆشی و شادی لە جیانە ئەڵێنەوە ئەوڕۆ جەژنە خۆشی و شادی لە جیانە منیش یارم بەجێی هێشتم تەنیام لە گۆشەی زیندانە منیش یارم بەجێی هێشتم تەنیام لە گۆشەی زیندانە هەر من هەم لە گۆشەی غەمدا هەموو خەڵکی لە جەژنایە هەر من هەم لە گۆشەی غەمدا هەموو خەڵکی لە جەژنایە خەمی دووری
ئەڵێنەوە ئەمڕۆ جاژنا ئەمڕۆ جاژنا خۆشی و شادی لە جیهاوەنا ئەڵێنەوە ئەمڕۆ جاژنا ئەمڕۆ جاژنا خۆشی و شادی لە جیهاوەنا تەنیا ژیارم بەجێی هێشتم تەنیام لە گۆشەی زینداوەنا منیش یارم بەجێی هێشتم تەنیام لە گۆشەی زینداوەنا تەنیام لە گۆشەی زیندانە جەژنت بۆ کردم بە دۆزەخ ئەی سووتێنێ دڵ و گیاوانم جەژنت بۆ کردم بە دۆزەخ دەی سووتێنێ هەموو گیانم ئەڵێنەوە ئەمڕۆ جاژنا ئەمڕۆ جاژنا خۆشی و شادی لە جیهاوەنا منیش یارم بەجێی هێشتم تەنیام لە گۆشەی زینداوەنا تەنیام لە گۆشەی زیندانە ئای ڕەبی بەخێر بیتەوە دەست و چاو خۆش بێ کاکە بێز عەلی خۆشەویست یاخوا دەنگە نەزیێ و سەرکەوتووی دەستی کاکە ڕەحیم و کاکە بریای خۆشەویستیش خۆش بێ بریا خۆشەویستە و بریا کامیلی باوکیشی لێرە بوایە و ئەویش دەنگێکی خۆشی هەیە و سادێکی بەڕێزە بۆ مامۆستار حەلی نییە ماشەڵا لە شاری چمچەماڵە جێی دەستی دیارە دەمیشە هاوکارمانە بەڕاستی جێی دەستی دیارە لە شاری چمچەماڵ ئێمە زۆر سوپاس یەکەم لێرەوە ڕێز و سڵامەیە بۆ مامۆستا کامیلی خۆشەویست مامۆستا کامیل محەممەد زۆر بەڕێز و خۆشەویستە چاوی ماچەکەم کا کامیل محەممەد هاوڕێی بەڕێز و خۆشەویستی منە لە ئەو هونەرمەندانەی کە لە چەمچەماڵە گۆرانیان وتووە یاخود شتیان تۆمار کردووە کاکامیل یارمەتی هەمویان یاوە و بگرە هەمویان قەرزاری کاکامیلن و هەم لە ئاوازە شارەزایی هەیە هەم لە دانانی شعر نووسینە دەست و پەنجەیەکی زێڕینی هەیە هەم عاسف ئۆرگێکی بەتوانای شەجاکە گەر ئەمیش کوڕی ئەو بێ حتممە بێ وەکو باوکی بەڕێز و ئوستاد و سەرکەوتوو بێت یاخوا بەخێر بێ سەر چاو چاوی ماچەکەم کاکە بەێزگیان ئەم گۆرانیە ئامادەت کردووە بۆ جەژنی قوربان و پێشکەشێکی بە جەژنی قوربان بۆ هەموو خۆشەویستان ئەم گۆرانیە گۆرانی کێیە شعرەکە کێ دایناوە یاخوبا بڵین ئەگەر ئاماژەیەکی پێبی ئەم گۆرانی کە ئێستا وتمان گۆرانی مامۆستا کامیلی خۆشەویستە ئاواز و هۆنراوی ئەوە هیوادارم توانی بێتم تۆزێک بە جوانی وت بێتم و پێشکەشی ئەو بینەرە بە ڕێزەمان کرده بێت دەست خۆش بێ و گۆرانێکی زۆر خۆش و بەجۆش و باش بوو بە دڵی ئێمە بوو حتمما بە دڵی گوێگر و بینەری خۆشەویستی شەبێ جا ئەگەر گۆرانی دووهەمت ئامادە بێت گۆرانی ئێمە پێمان خۆشە زیاتر گۆرانی بێ قسە زۆر نەکەین پرسیار زۆر نەکەین بۆەوەی چونکە بەرەو جەژنەچین گۆرانیەکان زیاتر حەزەکەین
زیاتر گۆرانی بێ نەک قسەکردن و کات کوشتن بە قسەکردنەوە قسە زۆرە قسەتەواو نابێ فەرمووەگەر دووەم گۆرانی چییە تا گۆرانی دووەم هەر بەسەر دەژنی قوربانایە ئەویش هەر ئاواز و هەنراوی مامۆستا کامیلی خۆشەویستە چاوی پێشکەش یەکەم بە هەموو هەیە بۆ بینەران و بە هەموو گوێگرانی خۆشەویست شادە ئەمەیان بەڵێ بەڵێ دەی سەرکەوتوو بن یارم تەلەفۆنی کرد بەگریان و شینەوە وتی ئیتر لەوەیە یەکتر نەبینینەوە ئای سەر حدودت بە قوربان بە شاری ماردیناوە یار بە چاوی شیناوە بە نازی شیریناوە گشتکات بەندت بۆ دەڵێم من باگەڕوتینەوە گشتکات بەندت بۆ دەڵێم من باگەڕوتینەوە جوانی وەک تۆی تیانە کۆریا بەسینەوە جوانی وەک تۆی تیانە کۆریا بەسینەوە سەیری وێنەکەت ئەەکەم منەمام شەو دانیشتم سەیری وێنەکەت ئەەکەم فرمێسک دوای فرمێسەیەک وا کوێر بووە چاوەکەمێ ئای منم لەگەڵ وێنەکە دەردا دڵی خۆمەکەم باسی تەنیایەکای خۆم بۆ دڵی خۆم باسەکەم منم لە دووری تۆیە شیوەن و ڕۆڕۆ دەکەم هاوار بۆ خودا دەکەم سکاڵا لە تۆ دەکەم منم زیندانی و قافەسین و واوەیلا داکەم لەخوا دەپاڕێماوە هەر داوای تۆی لێ داکەم ئای منم وەکو سەرمەستێ ڕوو لە مەیخانە دەکەم کاسەی سرم پڕ بووە پڕمەیە پەرداخەکەم منم وەکو مەزنونی هەر داوای لەیلا داکەم عاقیبەتی بۆم نابێ منیش خۆم سەرشێتەکەم من وەک فەرهاد بۆ شیرین کێوی بێستون کوونەکەم دێمە خزمەتی باوکرد هەزار جار داواتەکەم منم کاکەمەم بەخوا ئەدی کوانێ زیناکەم شیرین لە دەمە تاڵە تاڵ بووە ڕوخسارەکەم سڵاو لە ڕادیۆی گەڕیان ئەمڕۆ خزمەتیانەکەم سڵاو لە ڕادیۆی گەڕیان ئەمڕۆ خزمەتیان ئەەکەم لای کاگاراز میوانم شانازی پێوە دەکەم لای کاگاراز میوانم شانازی پێوە دەکەمێ جەژنی قوربانە دڵ و ڕۆح و گیانەکەم ئەوا جەژنی قوربانە دڵ و ڕۆح و گیانەکەم گردنی من ئازاکە هەناسەم باوانەکەم ئای تۆی سەرچاوی ئەوین و خەندەی دوو لێوانەکەم تۆ بووی تەمایەی شادی دڵە بێتاوانەکەم سەرچاوی ئەوین و خەندەی دوو لێوانەکەم تۆ بوویتە
دەمایەی شادی دڵە بێتاوانەکەم دڵم ئەکەم بە دیاری بۆشێتە زۆر زانەکەم باوەشە ماوەڵایە ئەیکوانێ جەژنانەکەم باوەشە ماوەڵایە ئەیکوانێ جەژنانەکەم ژیستار شاژنی وڵات بێ حەز بە تەخت و تاجەکەم باخ و باخاتی دڵێ دەورەکەی سیاجەکەمێ ئای بۆ بەدەستهێنانی تۆ ماڵێتانی زعاجاکەم دێم لای دایکی بە قاسی داوای نانی ساجاکەم گەر بێت و تۆم بدەنێ لەگەڵ زەواجەکەم گەر بێت و تۆم بدەنێ لەگەڵی زەواجەکەم لە ڕۆژی ئانگەکەی لە ڕۆژی ئانگەکەی دەم و چاو مەساجەکەم لە خزمەتی باوکیە لە خزمەتی باوکتا دەست و چاوی ماچەکەم لە خزمەتی باوکتا دەست و چاوی ماچە ئەیا خوا لەشتان ساغ بێ دەنگتان نەرزێ سەرکەوتوو بن دەستی کاکە ڕەحیم خۆش بێ کاکە بریای خۆشەویست خۆش بێ دەنگی تۆش نەرزێ کاکە بەهێزی خۆشەویست سەرکەوتوبی ئەم گۆرانیە گۆرانێکی شاد و خۆش بوو سەرکەوتوبی دەنگە نەرزێ سوپاس بۆ کاکامیلی خۆشەویستیش ئەم گۆرانێ لەسەر مەقامی ڕەست بوو دەستان خۆش بێ و دەنگی تۆش نەرزێ خۆشەویستان بە ژمارەی موبایلی 0 دەتوان پەیوەندیمان پێ بکەن ڕادیۆی میلی گەڕیان لەسەر شەپۆلی FM 94.1 لە خزمەتی ئێوە بەڕێز خۆشەویست داین کاگارازیان ئەگەر یارمەتێکی برای خۆت بی من ژەمێ لای خۆمەوەکو ستافی ڕادیۆی میلی گەڕیان زۆر بە خێراتنی هونەرمەندە میلیەکانی چەمچەماڵی خۆشەویست پێم کە لە هەموو کات و ساتێکە چالاکانە زۆر دەسۆزن خەمخۆرم بۆ هونەری میلی بە تایبەتی کاکامی محەممەد و هاوڕێکانی و ئەو لەوێ دیارە نوێنەری کۆمەڵی هونەری میلی ئەسەرۆکی لقی چەمچەماڵی کۆمەڵی هونەری میلیە کە زۆر جار دەسۆزانە لە هەموو بۆنەوە کاتەکانە لەگەمانە بووە ئەمەیە پڕ بەدڵ هەرە بڕۆ سپاسی هاوڕێی هونەرمەندی دێرین و براو هاوڕێی تەمەنم کاکەزای جەلا بکەم ئەو پیاوەی کە ماندوو نەناسانە هەر زوو خۆی گیانە ڕادیۆ میلی گەڕیان و ڕێکلامێکی زۆر تایبەتی بۆ تۆمارکردین کە من سپاس دەکەم کە کاکە جاپەر جەلالی بۆی تۆمار کرد و ئەمەیە بە لای خۆمەوە هەر لێرەوە لەو کوسبێنێ دەرفەت نەبێت بە ناوی ڕادیۆ میلی گەڕیان و بە ناوی خۆم و هەموو هاوڕێکانمەوە پڕ بەدڵ پیرۆزبایی لە هەموو ئەو کەساناکەم کە ئێستا گوێبیستی ڕادیۆکەنیاوانی کە بینەری ئەم لایڤن لە هەر شوێنێ بن کوردستانیانی خۆشەویست هیوادارم ئەم جەژنە ئێمە قوربانیمان زۆر داوانای جەژنی قوربانە هیوادارم خوای گەورە پاداشتی ئەو خەڵکە باتەوە بەرامبەری هەموو خۆڕاگری لەگەڵ ئەو قەیرانانەیە خەڵک بە ئەتوانم بڵێم بەسکێ برسی و نازانم بەدەستێک برسی و بەسکێ تێرانی و خەڵک زۆر حاڵێکی خراپی هەیە هیوادارم ئەو قەیرانانە کۆتایی بێ خەڵک دڵی شاد بێ خۆشی و شادی بگەڕێتەوە وەکو جەژنی جاران لەبەرەوە من زۆرم پێخۆشە ئەو گۆرانەی خۆشانەمان پێشکەشەکان هیوادارم شەنوکەوێ بکەن بەناو ئاوازە میلیەکانە و پێشم خۆشەگە دووقۆڵیشە بێ هەموو جارێک من تەکلیفەوەکەم کە هونەری میلی بە دووقۆڵی زۆر خۆشە بەرهەمێک بۆ جەژن پێشکەشی خۆشەویستانی بکەنەوە بەڕێزانی کە هەر پەیامێکیان هەیە بروسکە و پیرۆزبایی جەژنە پیرۆزەیە هەر ڕەخنە پێشنیارێ ئەتوان بە ژمارە تەلەفۆنی 0 پەیوەندیمان پێ بکەن سپاس بۆ ئەو دەربەتەی بە منتان بەخشی سپاس بۆ کاگاراس و کاکە ڕەحیمی
باڵەبان و کاکە بریای خۆشەویست و کاکە بە ئێزمیانە خۆشەویستەکەمان کە میوانی خۆتان خاوەنماڵن بەخێبێن. زۆر سپاس کاک جەزاگیان. یاخوا دووبارە و سێبارە بەخێر بێنەوە سەرکەوتوبی کاکە بەهێزگیان. قوربانە مستاگیان. تۆ پێم وابێ بێ لە کاری هوەری پێشمەرگەشی. بەڵێ ئاڕۆڵا پێشمەرگەم لە چه شوێنێک؟ لە لیوای دوو لە نەوتوگاز پێشمەرگەم بەڵێ لە هەر لە چەمچەماڕیش داوامەکە. یاخوا سەرکەوتوبی و تەمەند درێژبی ئەیت لەگەڵ کاری هوەریە ماوەند و حەفلە و دانیشتن و شت. وەڵی زەماوەند هەبێ ئەیکەین نەش بێ بۆ خۆمان لە ماڵەوە دانیشت ئەی دانیشتنی شەوشەی ماڵانی باخ و مەزرعەکان وەڵی ئەیکەین ئاوایتر کە تەلەفۆنمان بۆکەنێ مەژەچی مەدەمیان و دانیشتەکەیان بۆکەین و ئێستا باشە لە منتیقەی با بڵین وەڵی وەکو پێشتر نییە بڵێم یعنی وەکو پێشتر بۆنێم ڤایرۆسی کۆرۆناوە بۆنێم قەیرانی داراییەوە زەرەری زۆر زۆر گەورەی لە هەموو دنیاداوە پشکی شێری بەشی میلەتی کورد کەوتووە و چینە هەژارەکەیش یەکجاری ئەوەی تر شەوساوەتر و داماوتر کردووە. بەڵام خۆشبەختانە ئەگەر دانیشتنی شەوچەرە و زەماوەند و ئەو شتانە نەبێتوانین ئێمە لە ستودۆیەکی ئاوا بتوانانی گۆرانی تۆمار بکەی بتوانانی دەنگی خۆت و پەیامی خۆت لێرەوە بە دۆستان و بە خۆشەویستان بگەێنیت و بتانی وەکو پرۆڤەیەک یاخود وەکو ئەوەی کە بڵێ دڵ و دەرونی دۆستان و خۆشەویستان و ژمور و جەماوەرەکەی خۆم خۆش ئەەکەم بە چەند کاتێک بە گۆرانی یاخود لێرەوە پەیامی جژنە پیرۆزە کە سبەینە جژنی قوربانە و جژنە پیرۆزە لێرەوە ئاراستە بە هەموو دۆستان و خۆشەویستان ئەەکەی کارێکی زۆر زۆر چاک و باشە و یاخوا بەخێر بی. زۆر سپاسماوەستەگیان. چاو ماچەکەم بێ لە کاک کامیل کە دەستی گرتووی بۆ ناو هوەری کوردی تەئسیری تری چه هونەرمەندێک لە سەرایینی منتیقەی ناوچەی گەرمیان بێ ڕۆژ هەڵات بێ سلێمانی بێ هەولێر بێ. وڵی من هەر لە مناڵێەوە گوێ لە گۆرانەکانی مامۆستای خوا لێ خۆشبوو حەسەن زیرە گرم یعنی ئەتوانم بڵم ئەو وای لێم کرد بێ منە و کاری هوەریەوەوە مامۆستا کامیلیش زۆر هاوکارمە ینی زۆر ماندووە بێ لەگەڵم دایماڵێ ئەوەت ئاوایە ئەوەت ئاوا غەڵەتە ئەوە مەڵێ ینی دایمە شتەکانم بۆ ڕاستەکاتەوە من لێرەوە ڕێز من زۆر سپاسێکم و چاوی ماچەکەم کاکامیل کەسێکی بەڕێز و گەورە و خۆشەویستە هەمیشە بیبینم لە لووتکەدا پێم وابێت تەئسیری کەسێکی کەیش هەر لەسرە کاک ڕەمەزان گەرمیانی ڕەمەزانەوە هەر حەلی نییە خۆشەویستی هەمومانە و دەنگێکی کوردی خۆشی ڕەسەنی ناوچەی گەرمیانی هەیە مڵکی نەتەوایەتی و کوردایەتی ئەو ناوچەی پێوەیە تەئسیری ئەو زۆر لەسرە و گۆرانیەکانی ئەوی زۆر بە باشی و بە چاکیە توانی بچڕیتەوە و بڵیتەوە ئەگەر کاکە ئامادە بێ گۆرانیکی کاک ڕەمەزانمان پێشکەش بکەی کوامەیان خۆت زۆر بە باشی هینەکەی ئایا خاوکەری لەگەڵ بێ ئەڵاوی سێگا باش. شەوتەنیان هيدا ديدا هيانا الرفيقان ميدلين شيتا توانني دزبارم داني قرح
بجيمي حرزانين برام بيسودا دزيل كارم داني سوداني اشتموت نيام يا دي دوري تذكام صوزي شمشالي خامناكاو لا ريسر دولي وكايام عشقك مشيتو شيدام شنو ويلا ذكام ديواني اسر هالقرتم بخيال الرياض كايام ديواني اسر هالقرتم بخيال الرياض كايام تواني تخنم كوي تنكي يا ديمي وان مايا سوما تشاومنا بريا ازار دلاي برجان ما ترخ كي قردون سوتاني ام شولني يوجي جوان ما ترخ كي قردون سوتاني يا مشولني يا يوجي جوان ما خوشم سپانی دکایم بیکلنگ کای چوی بیسون روحم قربانی دکایم ملکی تاریک تاریکیم خلیای بیانی دکایم و غیری ثباتی عشقو بخوبستانی دکایم وغيري ثباتي عشقو بخوبستاني دكام ئەیا خواودنە نازێکاکە بەێزگیان چاو ماچەکەم یا خوا بە خێر بێ هەیە بۆ مامۆستا ڕەمەزیانی خۆشەویستە لێرەوەدا سمال چای ماچەکەی ئێمەش سڵاو ڕێز و خۆشەویستمان هەیە بۆ ئەو هونەرمەندە بەڕێز و بە شخصیاتەی کەوا خاوەنی چەندین ئاواز و هۆنراوەی خۆیەتی دەنگێکی کوردی و ڕەسەن و پاک و جوانی هەیە و سەرکەوتوبی تۆش زۆر بە جوانی ئەو گۆرانە ئەدا کرد زۆر بە جوانی وتەوە قوربانم لێرەوە پێشکەشی یەکەی بە خۆی و بەو کەسانی کە گوێبیستی بەرنامەکەن و هیوادارم هەر کەسێک گۆرانی هەر کەسێکی وتەوە ئاوا بە جوانی وەکو خۆی بە ئامانەتەوە بیڵێتەوە ئەگەر ئەو هونەرمەندە ما بێت لە ژیانە با
هونەرمەندەکە خۆی دەستخۆشی لەو هونەرمەندە بکە کە ئەیڵێتەوە ئەگەر نەیشماوە لە ژیانە با گوێگرانی ئەو هونەرمەندە جمهور و جەماوەر و خۆشەویستەکانی ئەو هونەرمەندە دەستخۆشی لە ئەو هونەرمەندە بکەن کە لە ژیانە ماوە گۆرانیەکەی ئەو تۆتەوە هیوادارم هەر گۆرانیەک هەر شتێک کە ئەڵێنەوە بە جوانی و بە پاکی ئاوا وەکەم گۆرانەی کاکە بەهێز بڵێنەوە سەرکەوتوو دووبارە و سێبارە سڵاو ڕێز بۆ مامۆسا ڕەمەزان کەریم ڕەمەزان گەرمیانی چاو ماچەکەن زۆر بە خێر بێتەوە و دەست کاک بەهێز پێم وابێ لە مدەی ئەم چەندین ساڵا ما بڵین 3 ساڵە 4 ساڵە 2 ساڵە 5 ساڵە بەرنامەی تەلەڤیزۆنیت هەبووە یاخو بەرنامەی لایفت هەبووە یا لە ڕادیۆیەکی ئاوا توانیوتە بەرنامە پێشکەش بکەیت و دەنگی خۆت بی بە گوێی گوێگرانی خۆشەویستە بەرنامە چی بووە؟ وەڵی من زیاتر دانیشتنەکانەکەم حەفلاکەم دانیشتنەکانەکەم وە کەناڵەکانیش کەناڵی ناوخۆیی هەبووە ڕۆشتوم بەڵێ لە کۆنسێتشە بەشداریم کردووە کرد بەس زیاتر دانیشتنەکانەکەم یاخوا سەرکەوتوبی لە شوساق بێ بەڕاستی دەنگێکی خۆش و بەجۆش و شتی زۆر ئەی لەگەڵ لە دانیشتنەکانە لەگەڵ کێیا دانیشتن هەیە لەگەڵ چه هونەرمەندێکی میلیە دانیشتن هەیە مەسەلەن سیدی بێت تۆمارکرابێ لە بازارە بێ یاخود با بڵین لە ئەو شوێنانە و دەست بکەوێ یاخود لە یوتیوبە هەبێ کە گۆرانیت لەگەڵ ئەو گۆرانی بێژانەی هەولێر بێ سلێمانی بێ چەمچەماڵ بێ ئەوە نەی کە گەڕاویت و زەماوە نوشایی و دانیشتن و شتتیا کردووە وڵای من زیاد لەگەڵ هونەرمەندەکانی چەمچەماڵە دانیشم یا سلێمانی لەگەڵ پایسەر نەچوومە بۆ هەولێر یعنی بۆ دانیشتن و بۆ حەفلە و شت زیاد لەبەست لە سنووری سلێمانی و چەمچەماڵە دانیشتم کردووە لەگەڵ کاک کاروانە کاروان شارەوانی کاک هەڤاڵە نازام زۆرن ناوەکانیان باش بیر نییە ئیسا ڕاستەکەی زۆ خۆ دەر ڕاستەکەی زۆرزی پێکەوە بووینە چاو ماچەکان دەنگە نەرزێ و سەرکەوتوبی مهم ئەوەیە لە هەر سوچ و قوشبنێکی ئەم دنیابی بتانی خزمەت بە هوەر بکەیت و دەنگی خۆ بگەیەنی بە گوێی گوێگران و بینەرانی بەڕێز و خۆشەویست و کاک جەزاگیان ئەگەر کۆمنت هەر ڕەخنەیەک هەر شتێک هەیە ئەتوانی خینە سەر چاومە کاک جەزا باش بەڕاست کاگارەزیان من بەڕاستی نازانم چی بڵم چکە بەڕاستی کاکە بێز گۆرانەکانی زۆر زۆر خۆشن گەشتێکی پێکردین بەناو میلادیەکانی گەرمیان و بە گۆرانە میلیەکانە بەس من جایەکی پێتان دەڵێم ئێمە کۆمەڵی هونەری میلی خاوەنی دروشمێکین کە چەندین ساڵە ئەیڵێن لە 2013 کاتێک کە جەنجی نەخوازرای داعش بەرەشی گرتین ئێمە مانوو بە حەیران تەحەدای قەیرانەکانەکەین هیوادارم ئەمڕۆ لەبەرەوەی کە خۆتازان سپێنی جەژنەوە عارفە گەورەی پێڵم بە زمانی کوردی دڵی خەڵک شاد بکەن بە دیاریشی زۆر زۆر ناوازە گۆرانێکی شادی خۆشی بەخش کە دەربڕین بێلەوەیکەوە هیچ قەیرانێک کۆڵ بە خەڵک نایەت کە خۆشیەکان بەردەوام بێ ژیان بەردەوامە سوپاسانەکەن یاخوا دەستی خۆش بێ کاک جەزاگیان ئێمەش سوپاسی جەنابتەکەین و دووبارە و سێبارە دەستخۆشی لە کاکە بەهێزی خۆشەویستەکەن و سڵاو ڕێزیشمان هەیە بۆ کاکە بریای خۆشەویست کاکە ڕۆستەمی خۆشەویستیش کاک جەزا خاوەنی مۆزەخانەی ڕۆژەڵاتە لە شاری چەمچەماڵ شتی کولتوری زۆر جوان و زۆر فۆلکلۆری هەیە هیوادارم ڕۆژێک بتوانین بچینە سەردانی و میوانداریەکی بکەین و چایەکی لەلا بخۆینەوە و لەو شوێنە پڕ کولتوری و شتانەی کە بەدەست چنراوە و شتی کوردەواریە بەدەست دروست کراوە بچینە ئەوێ و دانیشتنێک بکەین و دووسێ مەقام و خاوکەری ناوچەی گەرمیان لەو شوێنە بتوانین بیاین بە گوێی گوێگران و بیسەرانی خۆشەویست کاکە ڕۆستەمەوەڵە بۆ هەموو میوانێکی بەڕێز هەرچەنەوە خۆدا میوانین مۆزەخانەیی کاک ڕۆستەمیش نزیکەی 6,000 پارچە زیاترە بێ دایمە لە خزمەتی گەنجەکانی چەمچەماڵە لە هەولێر لە سلێمانی لە کەلار لە هەموو شارەکان لە کەرکووک دیان سەردانیەکەن
دایمە دەرگای ئاوەڵایە بۆ ئێوەش لە خزمەتتانێن هەر کاتێ دێنێتان خینە سەر و سەر چاومە یاخوا هەر ئەوەدان بێ ئەو بەڵێن بێت ئیشەڵا ڕۆژە گاوایانێکەکەینەوە لەگە کاگاراس و بە گروپێک ڕۆکەینەوە ئێمە هەرچیمان پێ بکرێ بۆ خزمەتکردنی شاری چەمچەماڵی خۆشەویست و خەڵکە خۆشەویستەکە هێشتا کەمە لە خزمەتتانێ چاو ماچەکەم کاکە جەزاگیان کاک ڕۆسەنگیان دووبارە بە خێر بێ سەرکەوتوبی نمونە و زیاو بێ هیوادارم هەچ کەسێک هات بۆلات بە دەستێکی پڕەوە بێت بۆلات واتە شت نەبەخشی شتی کولتوری و شتی ئەم کوردەواریانە بگرە بە شوێنەکەت ئاوەدانتر و دەوڵەمەندتر بێت ئەگەر کەسێک هات بە میوانداری و هیچی پێنەبوو قەی ناکە بەس بۆی نییە شتێک بەرێتە دەرەوە ئەگەر ناتوانێت بەردێک خاتە سەر بینایەک بە ئەو شوێنە ڕازاوە و جوانە هەروە بە جوانی بمێنێتەوە لەوانەیە زۆر زۆر پەرە بسەنیە خەڵک لە شوێنەکانی کەەوە بتوانن بێنە سەردانی و ئەوانەی کە بە کوردی دروست کراوە کوردی سیفادەی لێ کردووە باوڵەن یاخود کورد چنیوێتی وەکو بەڕە و جاژم و ئەم شتە کوردەواریانەی کە هەیە دەستی خۆش بێ کاکە ڕۆسەنگیان چاو ماچەکەن کاکە بێز گۆرانی چی دامادە کردووە؟ وڵی گۆرانیەکی شادا گۆرانی هەر بەسەر جەژنایە ئەویش هەر گۆرانی مامۆستا کامیلی خۆشەویستە سڵاو و ڕێزمان هەیە بۆی ئەم شەو ئیمشە و حەشرەکە ئاوازەکانی وەنراوەکانی سڵاوم هەیە بۆی چاوی ماچەکەم ڕێز و حرمەتم هەیە بۆ جەنابی دژنی دڵدارانە دژنی دۆست و یارانە وا دژنی دڵدارانە دژنی دۆست و یارانە پیرۆز بێ لە گژلایە لە پاکی کوردستانە پیرۆز بێ لە گژلایە لەم پاکی کوردستانە پیرۆز بێ لە گژلایەم جەژنە پرشنگدارە پیرۆز بێ لە گژلایەم جەژنە پرشنگدارە لە کورد و کوردستانم با پیرۆز بێ دووبارە هاڕێی دێ بازنگ لە خۆ لەرەی دێ زوو تێگوارە هاڕێی دێ بازنگ لە خۆ لەرەی دێ زوو تێگوارە وا جەژنی دڵدارانە جەژنی دۆست و یارانە وا جەژنی دڵدارانە جەژنی دۆست و یارانە پیرۆز بێ لە گژلایە لە پاکی کوردستانە پیرۆز بێ لە گژلایە لە پاکی کوردستانە لەگە شار و لادێیە جەژنە لە کوردستانە لەگە شار و لادێیە پۆل بە پۆل و چین بەچین ئاهەنگەوەڵ پەرکێیە پۆل بە پۆل و چین بەچین ئاهەنگەوەڵ پەرکێیە هەل هەلەی نازداران و شۆخی گوارە لە گوێیە هەل هەلەی نازداران و شۆخی گوارە لە گوێیە وا جەژنی دڵدارانە جەژنی دۆست و یارانە وا جەژنی دڵدارانە جەژنی دۆست و یارانە پیرۆز بێ لە گژلایە لە پاکی کوردستانە پیرۆز بێ لە گژلایە لە پاکی کوردستانە
ئەمڕۆ لە کوردستانە خەڵکی شاد و خۆشحاڵە ئەمڕۆ لە کوردستانە خەڵکی شاد و خۆشحاڵە شایی و چۆپی کێشان شۆخ و گردن بکاڵە شایی و چۆپی کێشان شۆخ و گردن هەڵاڵە نەغمەی دۆڵ و زۆرنایە سۆزی دەفوشم شاڵە نەغمەی دۆڵ و زۆرنایە سۆزی دەفوشم شاڵە وا دەژنی دڵدارانە جەژنی دۆست و یارانە وا دەژنی دڵدارانە جەژنی دۆست و یارانە پیرۆز بێ لە گژلایە لەم پاشی کوردستانە پیرۆز بێ لە گژلایە پێشکەش بڕادەی گەڕیانە یاڵا دەی ماشەڵڵا ئایا خوا دەست و چاوتان خۆش بێ دەمە نەرزێ کاکە بەهێزگیان چاو ماچەکەم ئەم بەرنامانەی کە لێرە ئەکرێت هەموو ڕۆژانی پێنجشەمانێک تۆ ئەم بەرنامانە بە شتێکی باش ئەزانیە هەر ئەزێت و ئەرک و زەحمەتە بۆ ئێمە یاخود با بڵین بە بارێکی دیکە ئەم بەرنامانە پێویستە هەبێ یا نەبێ یاخود ئەگەر چ ڕەخنەیەک هەیە لە ئێمە یا لە بەرنامەکە یا ئێمە چی بکەین یا چۆن بین ئازادی هەرچی بڵێیت وڵی مامۆستاگیان ئەمەی ئێوە بەڕاستی جێگای دەستخۆشیە ئەمە زۆر سپاس دەکەم. دڵی کۆمەڵێ خەڵکی کوردستان خۆشەکەن و ئەمە بە لایەنە پەیوەندیدارەکان پەیوەندیتان پێوە بکەن و هاوکاریشتان بکەن بۆ ئەم ئەرکە جوانەی کە ئێوە گرتان ئاستۆ بەڕاستی لای من کارێکی زۆر جوانە و ئیشەڵا بەرەو باشترە ڕاو بەرەو پێشترە ڕای ئیشەڵا قەت ناکەوێن بەرنامەیە سەڵاو لە هەموو ڕادەی گەڕیان چاو ماچەکەم کاکە بەهێزگیان دەستخۆشی لە مامۆستا جەزای خۆشەویستەکەم بەڕاستی ئەرکی کێشا لەگەڵمانە ئەمڕۆ و ڕەحیمی باڵەبان کاکە بریا و کاکە ڕۆستەمیش ئەرکیان کێشاوە میشە هەوکارمە کاکە ڕۆستەم لە کارەکانمە بۆ هەموو شوێنی هەر لەگەڵمایە بەخێر بێ ئەویشاوی ماچەکەین احترامان هەیە بۆی لێرەوە ئەتوانی یادی کێ بکەی پیرۆزبایی لە کێ بکەی جژنە پیرۆزە بە کێ ئەڵەی بۆ سەرجەم هەوادارانی خۆت بۆ گوێگرانی خۆت یاخود با بڵین بۆ گوێگرانی ڕادیۆی میلی گەڕیان ئەتوانی پەیام بنێری پیرۆزبایی بنێری چونکە سبەینێ جژنی قوربانە و ئەتوانی پیرۆزبایی لە خۆشەویستانی جژنە پیرۆزەی خۆم لە هەموو گەلی کوردەکەم لە دایکی شەیدان لە هەموو خزم و کەسوکاری خۆم لە ئەوانی کە خۆشمەوێن کە خۆشیانەوێم هەموو هەوادارەکانم جژنە پیرۆزە لە ئێوەی بەڕێز و هەموو ڕادیۆی گەڕیان و هەموو گوێگران و بینەرانی شێکەم جژنیان پیرۆز بێ و هەموو ڕۆژێکیان هەر جژن و شادی بێ ئیشەڵڵا یاخوا تۆش لە جژن و شادی و خۆشیاوی شتی کەت ئامادە هەیە گۆرانی شادیکە کە پێشکەش بە دۆستان و خۆشەویستانی بکەی یاخود وڵی گۆرانی زۆرایتر ئەگەر ئێمە دەرفەتمان هەیە توانی گۆرانی کە بڵیت بە حەزی خۆت یاخود بە ئارەزوی خۆت چ گۆرانێکی کەت ئامادەیە ڕای گۆرانیە گەڕیانم ئامادە کرد بوو هەر حەزم کرد گۆرانێکی گەڕیان بڵێم وتم مادام ڕادیۆکیان ناوی ڕادیۆی گەڕیانە با ئێمەش گۆرانێکی گەڕیان بڵێن زۆر پێمان خۆشە لە ڕادیۆی گەڕیانەوە گوێویستی گۆرانی گەڕیان بەدەنگی خۆشی کاکە بەهێز عەلی فۆلکلۆرە لە زۆر کەسەوە گوێم لێ بووە لەسەر مەقامی سێگایە زۆر چاکە و بژیت
خوان بارد لكم بريوة من ورم قرت ودلكم كشكشي توكر هرچند جيان لسر دل بنده دل بتو نبي قيمتي چنده دل بتو نبي قيمتي چنده هوراكي رحمت باراني بيوا امثال يارك ميوالك خويا نباري يا ربري يا اخوة نباري دنيا ربري كيدسي براو براو تيبا كيدسي براو براو فوز قدم زاني دلكم سيتيان سراوا نا وكم بدا لبرا وكده روحا بفيدا دلكم حرفنا وكده بو ويزيرك بلا امتحانا تعود بخشينا بدل دارنا تعود بخشينا بدل دارنا هورك الرحمة براني بيوا امثال يارك ما يوالا جوا ويا نباري يا ربري يا اخوة نباري دنيا ربري كردوي ناوي دلداريم للا نبردوي اليمنا برسيوي دلداري جيا اليمنا برسيوي دلداري جيا كان دل ستاوي بوتاوريا كان دل ستاوي بوتاوريا نورك الرحمة براني بيوا امسر يارك اي ولا جوا ويا نباري يا ربري يا اخوة نباري دنيا ربري يا لجي استاجين اخوات في بقاينا
کەم وەراوەیە و حاڵی نابم سا بە جوانی تێم گایەنایی جانا بعزي وشي لا أمرني كان أزانم معنايتي چونك لتوينا ما يكدابو بوني دولي موي لخوي دابو أنا سيمن الشوانيتي يا فرميسكي تشاوي ليداب هيدا ليداب هيدا خێر بیتەوە دەست و چاو خۆش بێ و قوربان و مامۆستاگیان ببوورە ئاماژەم بەو مەقامنە کرۆژ مەقامی گۆرانی- مامۆستا ڕەمەزانی خۆشەویستە ئەو گۆرانیە گەڕیانە ڕاستەکەی ئەو گۆرانی ناوچەی سنەیە سنە ڕاڵێن ئەو گۆرانیە گەڕیانانە لەوێ زوو وتراوە زۆر لە هونەرمەندەکانی ڕۆژەڵاتیش و ئەم دیویشتویانە با بڵین گۆرانی گەڕیانە سەر مەقامی سێگایە گۆرانیە زۆر گۆرانەیەکی خۆش و دڵگیرە قوربان جا بۆ ئەوانەی کە با بڵین ئاشنایەتیان لەگەڵ گەڕیان هەیە مەسەلەن ناوچەی مەریوان تۆزێ گەڕیانەکەیان خاوترە ناوچەی منتیقەی سنە و کرماشانوانە گەڕیانەکانیان تۆزێک تیمپۆکەی یاخود ئیقاعەکەی خێراترێکە ئەوان پێی هەڵەپەڕن چونکم دوو جۆر گۆرانیمان هەیە لە گەڕیان منتیقەی مەریوان و ئەو ناوە خاوتر گۆرانی ئەڵێن منتیقەی سنە تۆزێ شادتر گۆرانی ئەڵێن گۆرانی گەڕیان لەبەرەوەی پێی هەڵەپڕن چونکم وەکو چۆن با بڵێن گۆرانی شاد هەیە و خاویش هەیە گۆرانی سەریعیش هەیە با بڵێن لە مەجلیسە گۆرانی سەریع ئەوترێ بەڵام بە تیمپۆیەکی خاو لەسەر 1920 زۆر ناچێتە سی بەڵام کە کاتێکی تەش شایی و هەڵپەرکێ و دانیشتینەکان تیمپۆکە بێ بکەی بە 145 بکەی بە 150 گۆرانی مەجلیسی هەیە سەریع شاد هینی زەماوەند و شایش هەیە گەڕیانی مەجلیسیش هەیە گەڕیانی هەڵپەرکەی شەیەواتە کە سنەیەکان پێی هەڵەپەڕن دوو جۆر حەیرانیشمان هەیە با بڵێن حەیرانی سەرچیایی هەیە و حەیرانی مەجلیسی هەیە حەیرانی سەرچیایی با بڵێن لەسەر مەقامی حیجازە وترێت و بە دەنگێکی خۆش و پرزۆزۆق حەیرانی مەجلیسیش ئەو حەیرانانەیە کە لەسەر مەقامی بەیادە وترێ بەسەر هاتەکانە داستانەکانە خەجووسیامەندە شیرن و فەرهادە مەسەلەن ئەو شتانەیە یاخوا سەرکەوتوو بێ و دەنگ و نەرزێ کاک جەزاگیان ئێمە کاتمان ماوە ئەگەر لێرە ئێمە کۆتایی بە بەرنمەکە ئەهێنین سڵاو ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ دۆستان و خۆشەویستان بۆوانەی کە گوێگرمان بوون بۆوانەی کە بینەرمان بوون چاوی هەمویان ماچەکەین لێرەوە من وەکو خۆم ڕێز و سڵاو و خۆشەویستیم هەیە بۆ هەموو هەوادارانی خۆم بۆ هەموو گوێگرانی ڕادیۆی میلی گەڕیان لەسەر شەپۆلی 94.1 جەژنە پیرۆزەتان پێ ئەڵێم جەژن لە هەموو لایە پیرۆز بێ یاخوا هەموو کات و ساتێکتان هەر جەژن و شادی و خۆشی و کامەرانی بێت من بە نۆبەی خۆم جەژنە پیرۆزیان پێ دەڵێم کاکە بە هێزیش ئەگەر توش جەژنە پیرۆزەیەک بە خۆشەویستانە بڵیت و دوای ئەوەش گۆرانیەک ئەڵێن و کۆتایی بە بەرنمەکە ئەهێنین و زۆر سپاسی کاکە جەزاکەین و کاک هینی خۆشەویستیش چاوی ماچەکەن کاکەڕەوەنی خۆشەویستیش ڕای جەژنە پیرۆزە لە هەموو گەلی کوردستانەکەم جەژنە پیرۆزە لە هەموو جۆگران و هەوادارانی خۆم و هەموو هەوادارانی کاگاراز ڕەباتی و جەژنە پیرۆزە لە شاری چەمچەماڵ پایتەختی شەیدان
سڵاو و ڕێزم هەیە بۆ ئەو شارە خۆشەویستە. ئێمەش سڵاو و ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ ئەو شارە سەربەرز و سالارەی چەمچەماڵ با قوربانم. یاخوا بەخێر بێن عزیێتان پێشاوە کاکە ڕۆستەمی خۆشەویست و کاکە بریای خۆشەویست دەستی خۆش بێ چاوی ماچەکەم عزیێتان عزیێتی کێشا کێشاوە لەگەڵ کاکە بەهێز هاتووە. ئێمە زۆر سوپاسی ئەو ڕێگاتەکەین بست بە بستی ئەو ڕێگایە کە لە شاری قوربانم ئێمە هەمیشە لە خزمەتتانین. خزمەتتانین گۆرانێکی شاد و ئیتر ئێمە کۆتایی بە بەرنامەکە هێنی زۆر سپاسی کاکە ڕەحیمی شەکەین دەستی خۆش بێەوە دوو جارە و دووبارە لەگەڵ ئێمە هاوکاری کرۆ بە باڵەبان دوایم گۆرانیە کۆتایی بە بەرنامەکە هێنی کاک جەزاگیان کار ئای خۆزگە دەتزانی بێت لە دووری چۆن دەناڵێ یارم کچە لادیەیە بانگی دەکەن بەکاڵێ ئای فێری مۆدیەلات نییە لە پایەکە شەرواڵێ فێری مۆدیەلات نییە لە پایەکە شەرواڵێ دایک زۆر بێویژدانە کە حەوشەت پێ دەماڵێ ئای شەوانە دوعا دەکەم کە دەچمە سەر بەرماڵێ تا دایکت تۆم بداتێ ببیە کابانی ماڵێ دەیوەداتیە ژوانم بۆم بیێنە دەستماڵێ دەیوت کاتیە ژوانم بۆم بیێنە دەستماڵێ دەستماڵێکم بۆ کڕیوە ناشی بینم بە ساڵێ دەستماڵێکم بۆ کڕیوە ناشی بینم بە ساڵێ دڵم وەختا بسووتێ دڵم وەختا بسووتێ هەرچەندە ساردە زستان دڵم بۆ تا ئەمە زۆن دەسووتێ وەک دارستان ئای جوانی وەک تۆی نەدیوە جوانی وەک تۆم نەدیوە تۆی تاخانەی کوردستان دەستەی جوانان دانیشت بوون تۆ هاتی ئەمۆی ئەستان ئای لە دووری باڵای تۆیە چوومەتە ڕێزی مەستان لە دووری باڵای تۆیە چوومەتە ڕیزی دەستان لەسەر جوانیت ئەنووسێم هازاران شعر و داستان ئای سەردەشتی و مامەندی بێن بە شعر و بەند و بەستان سەردەشتی و مامەندی بێن بە شعر و بەند و بەستان وەسفی تۆیان پێ ناکرێ هەرچەندەکە مامۆستان ئای سەردەشتی و مامەندی بێن بە شعر و بەند و بەستان وەسفی تۆیان پێ ناکرێ هەرچەندەکە مامۆستان ڕەبی بە قوربانت بێم تاقە گوڵەکەم کوێستانێ دەی ماشەڵڵا
ئەم ژینە بێزاریە زۆر بەمان دەربەدەرین ئەم ژیانە بێزاریە زۆر بەمان دەربەدەرین مرۆڤی ئەم سەردەما زۆربەی زۆری کۆچەرین ئای کەسێ دێتە ژیانتەوە دەڵێ براو برادەرین کەسێ دێتە ژیانتەوە دەڵێ براو برادەرین لە نیوەی ڕێجێ دێڵێ وەک بڵێ خەتابارین ئای ڕێگای خۆمان ون کردووە نازانین کە کوێندەرین بەڵام بۆ ڕێگای خەڵکی وەکو ڕێنیشان دەرین ئای دوژمنین لەگەڵ یەکدا و بۆ بێگانەش نۆکەرین دوژمنین لەگەڵ یەکدا و بۆ بێگانەش نۆکەرین ژیان وەکو فلیمە ئێمەش تێیدا ئەکدەرین ژیان وەکو فلیمە ئێمەش تێیدا ئەکدەرینێ کیژیە کوردیە بەنازە جوانە وەکو خاتوزین کیژیە کوردیە بەنازە جوانە وەکو خاتوزین شێت و دیێوانەی کردوم یارم بە دوو چاویشینێ منی کردووەتە گەدا و خۆشی کردووەتە زەنگین منی کردووەتە گەدا و خۆشی کردووەتە زەنگین زوڵفیەن خاو درێژە لێم بۆتە چوراکەی چین زوڵفی لەسەر شاندانە داهێناوە چین بەچین هێندە جوان و ناسکە هەر وەکو چین و ماچین ئای وەرە با پێکەوە بین هەتاکو لە ژیان دەژین وەرە با پێکەوە بین هەتاکو لە ژیان دەژین هەردووکمان ڕۆڵەی کوردین نەخشاوە و جوان و ڕەنگینێ هەردووکمان دڵ شکاوین هەردووکمان دڵ شکاوین ئێمە هەردووک هاو دەردین زۆر شت ئەوە ناهێنێ کە لە سەری تووڕە بین عاشق بوون ئەوانیە زۆر زۆر گەورەیە ئەوین عاشق بوون ئەوانیە زۆر زۆر گەورەیە ئەوین یەک داوام لەخوا هەیە خودای ئاسمان و زەمین هەتاکو لە ژیانە بین هیچ کاتێ لێک نەبین زیزێ یەڵا دەی دەی ماشەڵڵا ئەوە وڵاو لە ڕادەی گەڕیان دەستان خۆش بێ قوربانە گەڕیان رادیۆی ملی گەڕیان بۆ خزمەتی